سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست من مامۆستا عەلی باپی ڕوستایی لەگەڵتان ئەبم لە unit ی پێنجەم بابەتێکمان هەیە بە ناوی conjunction ە وەلو conjunction ەکان لە unit ی یەکەم هەیە لە unit ی پێنجەم هەیە لە unit ی هەفتەمیش هەیە لە unit ی یەکەم ئەوەی باسمان کرد گوتمان before after when while as ئەوەمان هەموو باسکردن لێرەش دووبارە بیتەوە ئەدی لە شێوازی هەڵبژاردن کو بتوانین unit ی یەکەم و پێنجەم و هەفتەم لێ جیاوازکەینەوە حەسەب هەڵبژاردنەکان ئەمە لە unit ی یەکەم باسمان کرد گۆتمان before لەگەر before ی دائیمەن ڕستەیەک دێ ڕابردوو ئەوجا ڕابردووی تەواو ئەگەر لە هەڵبژاردن ئەوەی تێدا بوو وەڵامەکە دیارە پرسیاری unit ی یەکەمە و لە after یش گۆتمان دەبی had و verb PP تێدابی ئەوجا ed تێدابی ئەگەر لە هەڵبژاردن ئەو شێوازی تێدا دیسان unit ی یەکەمە و لە as long as لە sorry لە as مان هەبوو لەگەر while شمان هەبوو گوتمان ئەوان هەموو جار past continuous ی لە دوو دێ was were و ing بەشی دووەم ed کەواتە ئەوە هەر unit ی یەکەمە و when یشمان باس کرد لە هەر لە unit ی یەکەم گوتمان دە عادەتەن ڕستەی لە دوای when دێ دەبێ ڕابردوو بی بەڵام بەشی دووەم دەکرێ ڕابردوو بی دەکرێ ڕابردووی تەواو بی دەکرێ ڕابردووی بەردەوامیش بی ئەوە بە نسبەت unit ی یەکەم. unit ی پێنجەمیش ئەو جارە هەمان ئەو ئامرازانە دووبارە بنەوە لەگەر ئامرازی دیکە، بەڵام ئەو جارەی هەردوو ڕستەکان دەبی ڕانەبردووبی. کەواتە لە هەڵبژاردن بەو شێوازەی دەناسینەوە. یان ئەوەتە دەبی ئەو unit ەی یەکەم کە تازە چۆن باسمان کرد بەو شێوازەی بی، یان لە unit ی پێنجەم ئێستا باسی ئەکەین ئەگەر ئەو شێوازە بوو دیارە unit ی پێنجەمە هەڵبژاردنەکان ئەوە هەڵدەبژێری. بۆنمونە ئێستا ئەمە لە unit یەکەم when مان خیند as مان خیند after before while ئەوەمان هەموو خیندن until ئەوەمان خیندن کەواتە تازە کو باسمان کرد بگەڕێ سەر unit ی یەکەم یاساکان کو بوو ئەو جارەی لە conjunction ی ئامرازەکانی لێکدەر لە لەو unit ی پێنجەم کووە دەڵێ هەموو جار لە دوای ڕستەی لە دوو ئەو conjunction انە دەبی ڕستەی جا چ لە سەرەتا بوو چ لە ناوەڕاستی بوو دەبی ڕستەیەکی لە دووبێ ڕانەبردووی سادەبی کە دەبی ڕانەبردوو سادە مەبەستمان چییە هەموو جار باس ئەەکەینەوە دیسان لە مقدمەکەش باسمان کرد ڕانەبردووی سادە لە verb ی is و am و are ە لە verb have have و has ە لە verb do ی do does ە لە strong verb ەکان فرمانێک بە s ە یان بە بێ s ە گەر he she it بوو فرمان بە s ە ئەگەر I we و they بوو فرمانەکەمان بەبێ s ە کەواتە ڕستەکەمان ڕانەبردووە ڕانەبردوو بە نەوعەمان ناسیەوە ئەدی بەشی دووەم بەشی دووەمیش دەڵێ مامۆستا دەبی will و base ەکی تێدابی کەواتە بەو شێوازەی بوو unit ی پێنجەمە بەو شێوازەی نەبوو دیارە unit ی یەکەمە یا unit ی هەفتەم unit ی هەفتەمیش ان شاء الله وشی گەیشتنێ باس ئەکەین ئەو ئاسانترا ڕاستە و خۆ لە دووانە ing دێ لە unit ی هەفتەم ئەوانش conjunction بەس جارێ باس ناکەین نمونە پرسیار دەینەوە ئێستا ئەو after لە سەرتا هاتیە ئێ دەڵێ مامۆستا ئەم چزانم ئەو after ە ئای unit ی یەکەمە یان ئی پێنجەمە ینی هەفتەمە تازە باسمان کرد لە unit ی یەکەم لە دوو after دەبی had و verb PP و ed بێ بابزانین هیچیان had و verb PP و ed هاتیە دەڵێ مامۆستا لێرە had و verb PP هاتیە تەواوە ئه بەڵام لە بەشی دووەم گۆتیتی puts نەیکردتە ڕابردوو کەواتە لە unit ی یەکەم ڕزگار بینەوە هەونیە دوو لە دوو had ی قەت ing نایە کەواتە ئەوەش هەڵەیە ئەو جارێ چمان ماوە لە دوو after ی قەت ed نایە دەبی had و verb PP بێت یانە ڕانەبردوو بێ کەواتە وەڵامە ڕاستەکەمان D یە کو بزانین دەڵێ مامۆستا after ئیڤان ئیڤان تاکە فرمانەکەش s ی پێوەیە ها گۆتمان s ئەو s ناو کەوانەمان دانا یعنی چییە یعنی گەر he she it بوو s ی وەردەگری ئەگە I we they بوو s ەکەی وەرناگری ئەوی دووەمیش will تێدایە بەڵێ چاوکەشمان پوتە کەواتە هیچ عەیبی نییە وەڵامە ڕاستەکەمە ئەمە unit ی پێنجەمە دێنە سەر دووەم before مان هەیە گۆتمان لە unit ی یەکەم لەگەر before ی دەبی ڕستەی یەکەم ed بی ئەوەش had و verb PP یعنی کەواتە ڕابردووەکی تێدابی لە unit ی یەکەم بزانم هیچ ڕابردوو تێدایە دەڵێ بەڵێ مامۆستا began ڕابردووە ئەوە began ڕابردووە began یش لێ ڕابردووە ئێ باشە ئەگەر began ڕان ڕابردوو بوو دەبی ڕستەی دووەمیش چی دەدابی had و verb PP کە ئەو had و verb PP تێدایە دەرێن نەخێر ئەوەش had و verb PP تێدا دەرێن نەخێر کەواتە unit ی یەکەممان لە کۆر بەوە دەینە سەر بزانین unit ی پێنجەم لەبەر ئەوەی they مانەیە they فرمانەکە I we و they بی فرمانەکە نابی s ی پێوەبی begin تەواوە لێرەش begin تەواوە بەشی دووەم بەشی دووەم دەبی چی تێدا بی will کەواتە will ی تێدا دەری نەخێر ئەدی ئەو will ی تێدا دەری بەڵێ مامۆستا will و چاویش تێدا کەواتە وەڵامە ڕاستەکەمان D یە و unit ی پێنجەمە ئەو جار دێنە سەر as ئەمە as مان خیند لە unit ی یەکەم لە unit ی یەکەم کە as مان خیند گوتمان دەبی was were و ing تێدابی لەگەر ed بەڵام لە unit ی پێنجەم گوتمان ڕاستەوخۆ لە دەبی فرمانەک بی ڕانەبردوو بی. ئێستا دەی as the population rises کەواتە بەخۆ ڕستە یەکەمی دایتە تو. فرمانەکەش s پێوێ چونکە population چیە لێرە تاکە. نیشانەی چ هاتیە ئاگەدار بن نیشانەی پرسیار هاتیە. کەواتە ئەو modal verb ە دەبی will ی تێدابی بەڵام مادەم نیشانەی پرسە will ەکە دەبێتە سەرەتای ڕستە. نابی برێین we will دەبرێن چێ will we کەواتە ئێستا گوتی چێ we will we will ەکە ڕاست دەبوو کەینێ ئەگەر هاتوو کۆتاییەکەی نقطە باە بەڵام ئەوە پرسیاریە دوو ڕستە یەکەم ڕانە بردووە نابێ ڕستەی دووەم would ی تێدابی دیسان would ی تێدا و هەردووک ڕابردوونە ناکرێ شڕانە بردوبی کەواتە وەڵام مان چییە؟ چ برێین we will چ برێین will we هەردووکیان ڕاستە بوو بەڵام لە بەرەوەی نیشانەی پرسیارە will we face ئەوە ڕاسترە ئەگەر نوقتەش بایە we will face ەکەمان هەڵدەبژارد ئەوە بە نسبەت conjunction لە unit ی پێنجەم کە گۆتمان هەردوو ڕستەکە ڕانە بردووە ڕستەی یەکەم ڕانە بردووی دومیش دەبی future ی تێدابی تا دەرسێکی تر و وانەیەکی تر لە unit ی پێنجەم بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.